شاکار ئەڤ ئەو بابەتە کۆنوکە مەدڤێتن لە سپێدا کوردستان 24 بەحس بکەین بەێ مەبەستێش مە مێوانداریا سندوز بشار مامۆستای یاریەن تایبەت و مێشک و ژیری کردیە تو بخێراتی مامۆستا. زۆر سپاس دەستان خۆش زۆر سپاس کە تت گەل مەدا بووی مامۆستا من دەێت هەندی ڕادەست پێ بکەم ئەف یاریەن هزری چنە و بۆ کێنە؟ بەڵێ سەرەتا دەست خۆشی بەرنامە جوانەکەتان دەکەم زۆر زۆر سپاس کە پێشوازیتان کردینە لێرە حەز دەکەم باسی بابەتە چی بکەم تەبعەن خۆتان جێتان دێ بووە لە زۆربەی زۆری جێیەکان لە شوێنە گشتیەکان و لۆ ئەو مۆڵ و ئەو جێیانە یاری هەیە بەڵام هەتا ئێستا زۆربەی داکەکان یان با بڵێن زۆربەی خێزان و فامیلیەکان نازانن جیاوازی نێوان یاریەکی نۆرمەڵ لەگەڵ یاریەکی ژیری لێرەدا زۆر جار دەبیستن داک هەیە دەڵێتن نا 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 وەختی قوتابخانەیە نامەوێ یاری لە منداڵەکەی بکرم یان دەڵێتن نامەوێ سەرقاڵی گەمەکان بکەم لێرەدا یەک شت هەیە دەمەوێ لە ڕێگای بەرنامەی گۆدا بڵێم کە ئەو یاریانە یاریدەرەکن ئەو کاتەی کە مەکتەب دەکرێتەوە زیاتر یارمەتی منداڵەکەی دەدەن لۆ ئەوەی مێشکیان بکرێتەوە بجولێتن لۆ ئەوەی دەرسەکەی بە جوانی بخینن ئەگەر زۆرتان جێ لێ بووە زۆر جار مامۆستا هەیە دەڵێ هەست دەکەم ئەو قوتابیە لەگەڵم نییە هەست دەکەم مێشکی دەڕوا خەیاڵی دەڕوا یان داک هەیە دەڵێتن ئەوەندە دەرسی لەگەڵ دەڵێم هەر ئەو دەمێ هیچ خەڵاس ناچیتە بیری. پاشان لەبیر دەکاتن لێرە ئەو یاریانە مساعدەکن هێڵپەرەکن لۆ ئەوەی بتوانیتن وەکو ڕیازەک ئەها کو لەشمان وجودمان پێویستی بە پێویستی ڕیازەیە. بە ڕیازەیە مێشکیشمان پێویستی بە ڕیازەیە ئەوجا ڕیازە هەیە چاڵاکیمان هەیە بە چاڵاکی هەشە بە یاری ژیری لێرەدا ئەو یاریە ژیرانە وەدەکاتن کە مستەوای، لیڤڵی، مێشکی منداڵەکەی بزانیتن مامۆستاکەش بزانیتنە فامیلیەکەش خێزانەکەش. بزانیتن باشە چەند. مامۆستا ئەو یاریانە تەنها بۆ منداڵە بێ یان یانی بۆ نەخێر کەسانی تریش نەخێر نۆرماڵە؟ لێرە هەر بۆکسەک ئەگەر ئێرە بەڵێ. تەماشا بکەی نوسرایە لە سفر لۆ سێ لە سێ لۆ با بڵێین شەش لە شەش لە بۆ هەتا دە. 99 ساڵیش یانی لە بۆکس هەیە نووسرایە هەتا 99 ساڵ بەس بە باشە خەڵکی تایبەتی لای خۆمان ئەوە بچێتە تەمەنەوە دێرین تاقەتی ئەوەی هەیە ئەخەر ئێمە یانی دەمانەوێت لێرە ئەو بیرکردنەوەیە ڕاست بەڵێ بکەینەوە وەنیە مامۆستا؟ بەڵێ ئێستا زۆر جار هەندەک کێشەی دەبیتن مڕۆڤ دەڕواتن کن دەروونناسەک یان کەسەک کە کێشەی خۆی باس دەکاتن وەنیە ئەو کێشانە بە چ ڕوودەداتن بە مێشک مەشغوڵی کاتی یەکەک زۆر زۆر مێشکی مەشغوڵە ئێ چ دەبیتن نەفسیەن تەسیری لێ دەکاتن ئێ باشە ئێستا وەکو جەنابت گوتت زەهایمەر دکتۆرەکان و دەروونناسەکان زۆربەی زۆرجار دەڵێن یەکێک لەو چاڵاکیانەی کەوە بکاتن کە مێشک بجولێتن شتی لەبیر نەکرێتن ئەوەیە کە یارییە ژیرییەکانە هەروەها چاڵاکییە لەبەرئەوەی هەندەک یاریمان هەیە ئێستا عەفوەن ئەگەر لێرە ئەو جۆرە یارییەتان پێشان دەم ئەوە memory test ە memory test ە یەکەم جار ڕەنگەکان بەو شێوازە دادەنرێتن باشە دوو دەقە لۆت هەیە دوو دەقە بە جوانی سەیری ڕەنگەکان بکەیت پاشان با بڵێین دیسان ڕووی وەردەگێریەوە کاتی گەمەکەت کرد ڕەشت لۆ دەرچوو ئەتو لە بیرت دەمینێ چێ ها ڕەش بوو؟ باوەڕکە ئێستا من بیرم چوو. سێ دانەم گۆڕی لە بیرت چوو. ئەگەر بێت و هەمووی بگۆڕی دوو دەقە فۆکسی بخەیە سەری یەکسەر دەبی لە بیرت بمینێتن ئەگەر لە بیریشت نەمینێ ئەها ئەوەی کەیدی هەڵەی کرد ئەوەی دیتی ڕەشە دیسان لە جێی خۆی دادەنێتەوە پاشان ئەتو دەبی لە بیرت بمینێتەوە ئەوانە یەکێکن لەو یاریانەی وە دەکاتن یادگەکەت بەهێزتر بیتن فۆکست زیاتر بخرێتە فۆکست زیاتر بی هەندێک لۆ فۆکسی کە باسی فۆکسەکەت کرد زیادکردنی تەرکیز زۆر منداڵ هەیە کە لە کڵاسی دادەنیشن لە پۆلی دادەنیشن بە جدی تەرکیزیان زۆر زۆر دەڕواتن دەڕواتن. ئەمن هەموو جارێ کە دەردەچم دەڵێمە مامۆستاکان چاوەڕێ مەکە منداڵ 40 دەقە لۆت دانیشی ڕێک لەبەر وایە. 40 دەقە هەمان ڕۆبۆت شتم نییە دەوت منیش زۆر پیشەم ناکەم. مامۆستا ڕۆبۆت بوو نییە پێشتر. 40 دەقە مامۆستا داوا لە قوتابی دەکاتن 40 دەقە نەجولێی قسەی لەگەڵ تەنیشتی نەکاتن ئاگادار بیتن لەگەڵ ئەشیاکانی خۆی مەشغوڵ نەبیتن بەڵام شتەکی زۆر زۆر هەڵەیە. دێتەوە ماڵێ داک زەختەکی دەکاتە سەر مێشکی. بخینە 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 مەچو دەرەوە واز لەو شتانە بێنە. مناڵی ئەم سەردەمە خۆشبەختیشە یانی هەموو شتێکی لەبەرزە. نانا یان تەعامولی مامۆستا و ئەو شتانە باشترە ئێستا من کوڕەکەم یانی بۆ نمونە لە مەکتەبە مامۆستا هەدی ئەیاتێ کە شتێک ئەزانێ یان هەندێک جار بەڵێ بەڵێ هەندێک جار یاریان لەگەڵ ئەکایان ئەزانێ کە بێزارە ئەینێرێتە دەرەوە بەس کاتی خۆی کورە ئێمە داماو مامۆستا. بەس ئێستاش ئەگەر مڵاحەزەی شتە چی بکەن تێبینی بکەن زۆر منداڵمان هەیە hyperactive ە فرە جولەیە باوڕتان هەبی منداڵ هەیە ئەگەر دانیشی ماندی دەبی یانی دانیشیتن ماندی دەبیتن هەیە کە ئەگەر بجولێ ئەوە زیاتر ئیسراحەت دەبیتن یانی ئەو یاریانە لۆ ئەو منداڵانەی کە فرە جولەنە کە hyperactive ن هەتا زۆربەی زار بە قوتابخانەکان و بە زۆربەی مامۆستاکانیش دەڵێین منداڵی hyperactive فرە جولە زۆر زۆر زیرەکە لە مێشک بەڵام نابی زەختەکی کامل لەسەر بکرێتن داوای لێ بکرێت کە دانیشی لە بەپێی تەمەنی خۆی تەعامولی لەگەڵا بکرێت. مامۆستا چەند گرینگە ئەو یاریانە مەسەن ئێمە لە قوتابخانە وانەی وەرزشمان هەیە وانەی هونەرمان هەیە لە وانەی هونەرە ئەمانە بەکار بهێنرێتن. زۆر زۆر گرینگە من بەخۆم لە قوتابخانەیەکم ئەو قوتابخانەیە بەخۆمان لیسنەکی تایبەتمان هەیە دەربارەی یاری ژیری پۆلەکی تایبەت، هەروەها من بەخۆم مامۆستایانم لێرە زۆربەی جار دا گلەیی لە مەکتەب دەکا گلەیی لە مامۆستا دەکا دەڵێ مامۆستاکە هیچی فێر نەکردیە مامۆستایەکی باش نییە قوتابخانەکە بەدڵم نییە بەڵام سەرنجی ئەوەی ناکێشی 24 قوتابینە 20 قوتابینە لەبەر چ تەنانەت پێنج قوتابی کێشەی هەیە ئەی بیستەکەی دی ئەی پازدەکەی دی لێرە دەبی داکەکە بزانیتن مستەوای مێشکی منداڵەکەی چەند تەقەبول دەکاتن چەند دەخینیتن چەند وەردەگریتن چەند لەبیر ناکاتن یان زۆر جار هەیە مامۆستا دەڵێتن داکەکەی ئیهمالە لەبەروەی دانانیشی زۆر لەگەڵی بڵێتن بەڵام نازانن چ داکەکە دەزانی عائیلەکە دەزانی چش مامۆستاکە دەزانی ئەوە کێشە چی هەیە ئەو منداڵە؟ کێشەکانیش زۆر زۆر بەسیتە ئەگەر لە باخچەی ساوایانەوە بزاندرێتن کە ئەو منداڵە زووتر شتی لەبیر دەکاتن هەیە دەڵێتن باشە ئەو زوو لەبیرکردنەوە عیلاجی ئەو زوو لەبیرکردنەوەی چییە؟ دەمەوێتن لێرەوە پێیان بڵێم ئەگەر بێت و منداڵەکی ئاسایی یەک جار دەرسەکەی پێ بڵێی ئەو منداڵەی کە شتی لەبیر دەکاتن بکاتە دوو جار ئەگەر ئەویت کە دوو جار بی ئەویت ببتە چار جار باشە یانی دوو قات. مامۆستا بمبورە بیرتان لەوە نەکردۆتەوە یانی ئەم یاریانە بکەنە پرۆپۆزەڵێک بیکەنە مەشروعێک و تەسلیمی وەزارەتی پەروەردەی بکەن؟ بەڵێ لە زۆر قوتابخانە بیرمان حکومییەکان بە کردۆتەوە. تایبەتی قوتابخانە حکومییەکان هەبێتن. تیایا نییە بەس ئەهلیەکان تیایەتی. ئەمن لە دەربارەی کە پەیجەکەم کە زۆر جار دەردەچم بڵاو دەکەمەوە سوودەکانی یارییەکانیان پێ دەڵێم زۆر جار تەلفۆنم لۆ هاتیە داوایان کردیە یعنی هەیە مامۆستا بە حیسابی خۆی داوای کردیە بەس گۆتیتی حەزم لێیە لەگەڵ هەندێک قوتابیم هەیە دەمێتن لەگەڵ ئەو یاریانە تاقییان بکەمەوە بزانم خەلەلەکە لە منە کە منداڵەکە تێناگاتن لە عائیلەکەیتی لە منداڵەکەیتی ئەوجە بەو جۆرە یاریانە هەموو دیار دەبیتن و زۆر بەی جاریش ئەگەر خاستەن لەو زەمانەی شاشە ئەلیکترۆنیەکان ئایپاد و مۆبایل. ئایپاتێکی نەبۆتە حەفت ساڵ مامۆستا ئایپاتێکی داوەتە دەستی خۆزگەم بە حەفت ساڵی سەرا و ژێری بۆ ئەهێنێتە خۆزگەم بە خوارەوە. حەفت ساڵی شەش مانگم دیتیە ئایپادی خۆی هەبووە حەفت مانگم دیتیە هەتا لە شوێنە لە پێش گشتیەکان. تەلەفزیۆنی دایناوە مامۆستا. باش مامۆستا ئەتوانی باسی یاریەکمان بۆ بکەی یانی کامیت پێ باشە ئەوە؟ هەر یاریەک و تایبەتمەندیەکی خۆی هەیە بۆ نمونە ئێستا ئەوەی کە تاقیمان کردەوە ئەوە لۆ یادگەیە لۆ ئەو کەسانەی کە شتی لەبیر دەکەن باشە زیاتر لۆ ئەو کەسانەیە ئێستا من یاریەکتان پێشان دەدەم لێرە بلۆکسی پێ دەڵێن چەندەها چەندی کارتی هەیە باشە ئەو کارتانە مامۆستا لە ئاسانترین کارت دەست پێ دەکاتن هەتا قوڕسترین کارت level level دەڕواتن باشە لێرە ئەوانەی کە ئێستا پێشتریش گۆتم تەرکیزیان پەرت بڵاوە کە دەخینن ئەوە کتابەکە لە پێشیانە یەکسەر لاپەڕەکەی هەڵدەدەن یان کتابەکەی هەڵدەدەن. بۆ چی مەرحەلەیەکە بێ مامۆستا بۆ چی ئێستا قۆناغێکە لێرە بێ؟ ئەوە لە چار ساڵ دەست پێ دەکا ئەها لە بەڵێ چار ساڵ چوار لەبەرئەوەی بۆ سارەوە. لەبەرئەوەی تەمەنی دوو ساڵ سێ ساڵ بەرگەی ئەوەی ناگریتن دانیشیتن هەروەها ئەگەر هەر کەسێک. ئەتوو یاریەکی ژیری داوا بکا یان بکڕیتن دەبی یەکەمین شت سەیری بۆکسەکە بکا لۆ چ تەمەنەکە لەبەرئەوەی ئەو یاریانە وەدەکاتن سیقەیان بەخۆ بیتن باشە متمانەکی تەواویان بەخۆ هەبی بەڵام ئەتوو یاریەکی چار ساڵان لۆ کەسەکی دوو ساڵ بکڕی ئەو متمانەی بەخۆی یانی دەشکێتەوە ناتانی دروست بکاتن وا هەست دەکاتن کە زیرەک نییە عەسەبی دەکاتن ئەوە لێرەدا دەبی ئەو خەتایەی داک و باب ئاگای لێ بیتن. مامۆستا پرسیارێک ترم بۆ دروست بوو ئەو یاریانە بۆ قوتابی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم چەند کاریگەری هەیە و چەند پێویستە؟ زۆر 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 یانی ئێستا لە کاتی ئێستادا بەداخەوە بەڕاستی پێتان بڵێم ئۆتیزم زۆر زۆر بووە پێشتر ئەوها نەبوو ئێستا هەر دیتت وەکو ئەوەکی لێ هاتیە هەندێک دەڕۆی سەنتەرەکی ئۆتیزمە کراوە هەندێک دەڕۆی training ێکیان کردەوە لێرە سەبەبەکیش هۆکارەکانیش زۆر زۆرە یعنی یەکێک لەو هۆکارانە سەرقالی داک و بابە کە ئیشکەرێکی بینایی دەینن شاشەی مۆبایل کەیسەکمان هەبوو منداڵەکی چار ساڵ بوو هیچ هیچ ئایبی نەبوو بە مەسەلەن کێشەی نەبوو بەڵام لەبەر ئەوەی ئەها داکەکەی سەرقاڵ بۆ و دەوامی هەبووە ئەو کاتەی دەیگۆ لەکن خەسووی بەجێهێشتیە خەسووشی فەقیرەی پیرە هەر تەلەڤزیۆنی لە کردبووە تەقریبەن ئەگەر بڵێین هەشت سەعات ڕۆژێ ئەو منداڵە لە پێش تەلەڤزیۆنی ئەی مامۆستا کێ نابێتن ئەم یاریە بکاتن؟ بەڵێ ئەم یاریە بۆ کێ بەکار نایەت یان مەسەلەن دەڵێی بۆ هەموو تەمەنەکان بۆ هەموو تەمەنەک بۆ هەموو تەمەنەک بەکار دێتن هەتا لە سفر هەتا 99 بەڵام بۆ هەموو حاڵەتێکیش گونجاوە بۆ هەموو حاڵەتێک بۆ نمونە لۆ ئەو کەسانەی کە منداڵەکان حەز ناکەن لەگەڵ هاوڕێیان گەمەی بکەن هیچ حەزیان لێ نییە لەبەرەوەی بەتەنێ لەم وە دەکاتن ئێستا هەندێک یاریمان هەیە competition ە مسابقەیە لەمەبان هەردووکیان لێرەدا چێ زووتر کارتەکەی چاکاتن جەڕەسەکەی دادەگریتن ئەوەی لێ دەکاتن لەگەڵ هاوڕێکەی گەمەی بکاتن هاوڕێکەی خۆش بێتن ئیجتیماعیەن کۆمەڵایەتیان تەئسیری لێ بکاتن. ئەزانی دێرین دیقەتی شتێکم ماوە ئێستا با بڵێین لەناو app store ی هینەکانە ئایپاد و مۆبایل و ئەوانەیە هەندێک یاری هەیە بە ئەی ناتووە بە یاری یعنی یاری ژیری دەستکردە کراوتە ناو ئایپادەوەش دیسانەوە بۆ خۆی ینی وەکو ئەوەی سوودی هەیە وەکو پەزڵە هەیە پەزڵی چا دەکاتن بەڵام باوەڕت هەبی ئەگەر پێنج دەقەش تەکنەلۆژیا وای لێهاتووە یانی نایەڵێ مافی ئەوەش نایە کە مناڵ بە عەمەلی یاریەکە بکا بۆ نا خۆی. باشترە کاریگەری زیاترە بەڵام ئایپاد بڵێی مێشکەکەی بەس لەناو یانی فۆکس ئایپادەکە یاری بکا بەوە باشترێکە وەک لەوەی کە خۆی سەرقاڵ کا بە ئەکید بە ڤیدیۆ یاریەکی ترەوە یوتیوب یان بە ڤیدیۆیەکە بۆ تەمەنی ئەو شیاو و بالضبط گونجاو نییە. مامۆستا باشترە بەڵام پرسیارێکی تر. تەرکیزەکەی دەڕوا. ڕاستە. ئێستا مەسەلەن دایکێکە یاریەکە ئەکڕێت ئەداتە منداڵەکە لەوانەیە منداڵەکە جارێکیان دوانیان بەکار بێنێ بەس چەند ئەوە گرینگە مەسەلەن دایکەکە یاریەکە بێنێ هەموو ڕۆژ دە دەقە چاریگێک لەگەڵ منداڵەکە نەکەر دایکەکە باوکەکە دانیشێ یاریەکە بکاتن ئەوە زیاتر تەئسیری لەسەر نابیتن. ئەوە کێشەی هەموو دایکەکە. یاریەکە دەکرێت و دەکاتە نەک دەستی تەنها یاری ژیری یاری normal یش دەڵێ ئەمن منداڵم فێر نەبووە گەمەی بە یاری بکە هەر ئەو دوو دەقەیە هەر ئەو دەمەیە کە باشە یاریە چی ئیعتیماد لۆ خان سەر دەکڕی خۆی باشتر نییە مناڵەکە؟ ئیعتیماد بکاتە سەر خۆی بەڵام ئەمن لێرەوە دەمەوێ منداڵ زوو پێیان بێزار بڵێم دەبێ. کە زوو لەبەر چ زوو بێزار دەبی هەموومان لێ ڕاهاتینە کە یاریەکی لۆ منداڵەکان دەکڕین تەواو ئەو یاریە لە دەستی بیتن سەعاتەک دوو سەعات ڕۆژەک دوو ڕۆژ ئی تۆ ئەمە حەقمان لێ نییە تەواو یاریەکە ئی خۆتە بەڵام ئەوە زۆر زۆر غەڵەتە دەبی هەندێک گەمەی بکا و لێی بشارینەوە، ڕۆژەکی دی دیسان بدەینە دەستی، هەتا گەمەکەی بکا، هەتا لە لای خۆشەویست بیتن، لەبەرئەوەی هەرچ ئەگەر لە دەستی بی بێزار دەبی، فڕێ دەداتن. ئەو شتەی بکەن، مەسەلەن کە داکەک یاریەکی کڕی، normal بی یان یاری ژیری بیتن، ئەو دەمەی کە گەمەی کرد دیتی وا هەست دەکا بێزار دەبیتن، فڕێ دەداتن، باشترە هەڵگری، هەفتەک دوو هەفتە دیسان هەتا بینی، داوای دەکاتەوە. بالضبط. مامۆستا بۆ یاریەکمان بە عەمەلی هەر بۆ بدە من تاقی و ناکەیت؟ شاکار لە تەمەنی ئێمەیا بێ بۆی بزانی من و دێری شاکاریش من چەند مێشکم زۆر مەشغوڵە بەردەوام لێمە بەیتەوە ئەمن لەمەیا واز ئێستا بێنە. یاریەکتان پێشان دەدەم ئەو جەڕەسەش با لێرە بێت okay هەتا یان با ئاسانتر نا لێرە بێت okay ئەگەر داواکاری لە بەڕێزتان بکەم جەنابت ئەو شێوازەم لۆ دروستکەی. فەرمونون بەڕێزیشت ئەو شێوازەم لۆ دروستکەی لەگەڵ ئەو cube انە چی هاتان زووتر یاری ینی هەر بە بە cube ەکان ئەو شێوازم بۆ دروستکە منداڵەکان زیاتر حەزی لەو جەرەسانەیە. سوور دروستەکرێ؟ بەڵێ. مەبەستی ئەوەیە وانیە؟ بەڵام level ی قوڕستر یەک کارت بەبێ ڕەنگی هاوشێوەکان. دێرینەوە چییە کاکە خۆمە منافەسەی نییە پەلە مەکە ئەوەتا. دەست خۆش. هەر بژی. بەو مامۆستا شێوازە، پرسیارێکی تر بەڵێ. با کۆتا پرسیارم بێت بەڵێ. کچەکان زیاتر بە تەرکیزن یان کوڕەکان؟ با ئەگەر بڵێین مقارەنە بکەین لە مابینی کچ و کوڕ ناتوانین بڵێن ئەها زۆر جار جێت لێ بۆ دەڵێتن کچ زۆر زۆر زیرەکە بەڵام کوڕ ناخینی ئەگەر نا کوڕ زیرەکترە مەبەستم لێرە ئەوە ئەو بوو. ئەو نا بەس هەر قسەیە کچان باوە یانی بە جدی قسەیە ئەوە باوە بەڵام ئاستی زیرەکی هەردووکیان با بڵێین هیچ یەکیان زیاتر نییە بەس خیندنەکەیە ئیهتیمامەکەیە کچ دائیمەن حەزی تەرکیزەکەیە. لە ئیهتیمامیە لە خیندنیە زیاتر دادەنیشنی وەختەکان بەڵام کوڕ نا کوڕ سەرقاڵی دەرێ حەز دەکا بستە دەرێ ئەگەر نا لۆ ئاستی مێشکیان ناتانین بڵێین کچ زیرەکترە یان کوڕ زیرەکترە. مامۆستا زۆر زۆر بەخێر بێی. زۆر سوپاس. ئێمە ماوەی سەلامەت بەرنامەکەمان هەر ئەوە نەیە گینا حەزمانە کرد لەگەڵ دێرینا دوو سیاری کاتێکی تر زۆر تاقی خۆشمان کەینەوە. لەگەڵ تۆ بەسەر سەلامەت بی مامۆستا گیان زۆر زۆر سوپاس زۆر کام سوپاس. دووبارە بەیانیە لەگەڵ بەخێر بێی. ئێمە بووی. دەستخۆشی لێوە دەکەم زۆر مەمنون.